سڵاو بەڕێزان، من وسامە ئەحمەدم، ئەمڕۆ پێداچوونەوە و review بۆ سێ فیلم دەکەم. هۆکاری ئەوەی کە سێ فیلم هەڵبژاردووە کە ئەمڕۆ باسیان لێ بکەم، بەم دوایانە فیلمێکی زۆر بڵاو کرانەوە، بەڵام هەندێک فیلمیان هەبوون کە تا ئاستێک بەدڵم بوون، بەڵام وا سەرنجڕاکێش نەبوون. بە هەمووی دەتوانم بڵێم لەو فیلمانەی کە بەم کۆتاییە هاتوون تا ئێستا سێ فیلم زۆر بەدڵم بووە، بەڵام تەنها سێ لەم فیلمە تا ئاستێک سەرنجڕاکێش بوون، لەگەڵ ئەوەشدا ئەم سێ فیلمانە هی ئەوە نەبوو کە ڤیدیۆیەکیان بۆ تەرخان بکرێ، لەبەر ئەوەی پێم وایە ڤیدیۆیەکی تەواو بۆ فیلمێک لەوانە زۆرە، هەریەکەیان خاڵی بەهێز تێدا و بەڵام چەند خاڵێکی بەهێز بوون کە دەتوانم بڵێم لە ماوەیەکی کورت دەتوانین ڕوونیان بکەینەوە. یەکەم فیلم کە باسی لێوە دەکەم بریتیە لە فیلمی Together. ڕۆڵگێڕانی ئەمە لەلایەن جێمس مکئەڤۆی دەکرێت کە ڕۆڵی پرۆفیسۆر ئێکس دەگێڕێت لە فیلمەکانی X-Men، زۆربەی بەوانە ناسیویانە. ئەم فیلمە فیلمێکی کۆمیدی دراماییە و کارکتەرەکانیشی زۆر کەمن. کارکتەرەکانی دەتوان بڵێم سێ کەسن، بەگشتی دوو کەسن، تەنها کوڕێکیان نەبێت کە جاروبارە بەدەر دەکەوێت، یانی دەتوان بڵێم تەنها دوو کەسن کە کارکتەری سەرەکی فیلمەکە. کۆمیدیای ناو فیلمەکە خاڵێکی بەهێزی فیلمەکە بوو کە کۆمیدیایەکی بەریتانی بوو نەک کۆمیدیایەکی ئەمریکی، واتە پشتی نەدەبەست بە شێوازی دەربڕینی وشەکان یاخود جنێودان و ئەو جۆرە بابەتانەی کە لە کۆمیدیای ئەمریکیدا هەن، بەڵکو زیاتر جەختی دەخستەوە سەر کۆمیدیایەکی تاریک، واتە ئەوەی کە لە ڕێی وشەسازی و لە ڕێی ڕستەکانەوە کۆمیدیا دروست بکات. شتێکی زۆر جوان بوو کە ئەو کۆمیدیایە هەبوو. ڕاستە کۆمیدیاکەی ئەمریکی زۆر جار بەچێژترە، بەڵام ئەو کۆمیدیایە پێم وابێ زیاتر ئەکادیمیترە و هەندێک جاریش بەتایبەت لە فیلمەکانی وەک فیلمی Together زۆر بەچێژە. خاڵی دووەم لەبارەی ئەم فیلمە کە زۆر بەدڵم بوو بیرۆکەکەی بوو. تەبعەن فیلمەکە دەتوانم بڵێم لە چیرۆکێکی ڕاستی وەرنەگیراوە، بەڵام باس لە چیرۆکی ڕاستی ژیانی زۆربەمان دەکات لە ساڵی ڕابردوو، کاتێک pandemic یاخود جیاکردنەوە ڕوویدا، کاتێک هەموو شارەکە چۆڵ کرا و هەموومان لە ماڵی خۆمان ماینەوە، ئەوە بوو بۆ ماوەی مانگێک زیاتر هەموومان لە ماڵەوە ماینەوە. باس لە چیرۆکی دوو هاوژین دەکات یاخود دوو کەس دەکات کە بەیەکەوە دەژین کە چۆن ڕووبەڕووی ئەو ئاستەنگە دەبنەوە یاخود ڕەنگدانەوەیان چۆنە لەگەڵ ئەو بابەتە کە ڕوویدا لە ساڵی 2020 و دەتوانم بڵێم تا ئاستێک ڕاستەقینەشی تێخراوە، بەتایبەت لە بەریتانیا هەندێک لە ئیحسائیات و شتەکان پیشان دەدات یاخود هەڵسوکەوتی ئەوان بەرامبەر بە هەندێک شتی ڕاستەقینە پیشان دەدات. ئەمەشیان دووبارە بیرۆکەیەکی زۆر جوانە کە بیرۆکەیەکی نوێیە. خاڵیش تر کە لەبارەی فیلمەکە بەدڵم بوو ئەوە بوو کە هاوشێوەی Deadpool و ئەوانە هەوڵ دەدرا کە ئەو پەردەیە ببڕدرێت کە زۆرجار لە سینەمادا هەیە، هەوڵ دەدرا کە قسە لەگەر کامێرا بکرێت. ئەمەشیان شتێکی جوان بوو کە ڕاستەخۆ کارەکتەرەکانی ناو فیلمە قسەیان لەگەڵ بینەر دەکرد و لەگەڵ کامێراکە دەدوان. ئەم فیلمەیان من خۆم 7 لە 10ی پێ دەدەم. فیلمێکی کۆمیدی چێژبەخشە، ڕاستە لەوانەیە کۆمیدیاکەی تا ئاستێک ساردوسڕ بێت بۆ ئەوانەی کە حەز بە فیلمی گەرم و گوڕ دەکەن و حەز بە فیلمی زۆر حەماسی دەکەن، لەوانەیە زۆر چێژێکی وای نەبێت، بەڵام کۆمیدیا و دراماکەی زۆر خۆشە. فیلمی دووەم فیلمێکی ترسناکە، ئەمجارەیان فیلمی ترسناکی Malignant. تەبعەن ئەم فیلمەیان چاوەڕوانی زۆر لێ نەدەکرا، لەبەر ئەوەی فیلمێک نەبوو کە کارەکتەری نوێی تێدا بێت، لەگەڵ ئەوەشدا دەرهێنەرەکەی ناسرا بوو کە دەرهێنەری فیلمە ترسناکەکانە، بۆیە ئەمە دەبوو بە خاڵێک کە وا بکات سەیری ئەم فیلمە بکەین. تەبعەن دوای فیلمی A Quiet Place چاوەڕێم نەدەکرد کە فیلمێک هەبێ ئەوەندە چێژم پێ بدات بەقەد ئەم فیلمە. یەکەم شت بیرۆکەی فیلمەکە زۆر زۆر جیاواز بوو کە نامەوێت spoil بکەم، بەڵام ئەوەی لە کۆتاییدا بۆمان بەدەرکەوت کە شتە ترسێنەرەکە یاخود ئەو بابەتێک کە ئەوان لێی دەترسان، ئەو شتێک کە ترسی خستبووە ناو دڵی کارەکتەرەکانی ناو فیلمەکە چۆن بوو، یانی بیرۆکەی زۆر زۆر جیاواز بوو، هاوشێوەی فیلمەکانی تر نەبوو. بۆ نمونە Conjuring پێم وایە بەم دوایانە بە تایبەتی لە بەشی سێیەم تا ئاستێک دووبارەیە، یاخود فیلمەکانی Final Destination و ئەو فیلمانە تا ئاستێک دووبارەیان پێوە دیار دەبوو کە بەرەو پێش دەچون. ئەم فیلمیان شتێکی جیاوازی پێشانداین، هاوشێوەی A Quiet Place و ئەوانە دووبارە جۆرێکی نوێ لە ترسناکیان پیشانداین، بۆیە زۆرم بەدڵ بوو. لەلایەش تر acting و ڕۆڵگێڕان لەناو فیلمەکە زۆر زۆر نایاب، یانی ئەو کچێک کە ڕۆڵی سەرەکی گێڕا، نازانم باش ناوەکەیم لەبەر نییە، لەبەر ئەوەی زۆربەی ئەکتەرەکان کە لەم فیلمە بەشداریان کردبوو ئەوەندە ناسراو نەبوون کە بۆ نمونە بیان ناسین، بەڵام ئەوەی ڕۆڵی سەرەکی گێڕا کە دەتوانم بڵێم لە کۆتایش بۆمان بەدەرکەوت کە ڕۆڵەکەی چەندە نایابتر بووە بەوەی کە لە کۆتایی بۆمان بەدەرکەوت، دەبینین کە ئەوەندە جوان ڕۆڵ دەگێڕێت، ئەوەندە حەماسەت، ئەوەندە کاریگەر دەبێت کە هەست دەکەیت بەڵێ ئەمە چیرۆکێکی ڕاستەقینەیە. یعنی پێم وایە من خۆم کە سەیرم کرد لە هەندێک شوێن وای بۆ دەچوم کە بەڵێ لەوانەیە ئەمە شتێک بێت کە ڕوو بدات، هەرچەندە لە کۆتاییەکەی بۆم بەدەرکەوت کە شتی وا یعنی زۆر زۆر ئەستەمە ئیلا ئەگەر بەهۆی جینات و شتی وا ڕوو بدات کە لە زانستدا شتێکی وا هەیە، بەڵام زۆر مستحیلە ئەگەر ڕووش بدات بە هەمان شێوە ڕوونادات. لەگەڵ ئەوەشدا هەندێک حاڵەت کە ئەو ڕۆڵگێڕانەمان دەبینی و هەستمان دەکرد کە لەوانەیە ئەمە ڕاستەقینە بێت، هەڵسوکەوتی ئەوە بەرامبەر بە هەندێک حاڵەت زۆر لە ڕاستی دەچوو. ئەم فیلمەیان پێم وایە فیلمێکی خۆش بوو، فیلمێکی نوێ بوو کە بەتایبەت لە ژانری ترسناک پێم وایە فیلمێکی پێویست بوو، بەتایبەت دوای ئەو فیلمانەی کە بەم دوایانە دەردەچوون فیلمی وا بەهێز نەبوون لە ڕووی ترسناک. پێم وایە ئەمەیان یەکێک دەبێت لە فیلمە بەهێزەکان، من بۆیە 7.5 لە 10ی پێدەدەم و بە فیلمێکی باشی دەبینم کە سەیری بکەن. دواین فیلم کە باسی لێوە دەکەم بریتییە لە فیلمی The Guilty. ئەم فیلمەیان ڕۆڵگێڕانەکەی لەلایەن جەیک جیلنهال دەکرێت کە وەرگێڕدراوە لە فیلمێکی تر بە هەمان ناو کە پێم وابێ فیلمەکە کەنەدییە نازانم ئۆکرانیە شتێکی وایە زۆر دڵنیا نیم نەمبینیوە بەڵام ئەم فیلمیان هەمان بیرۆکەیە و هەمان شت باس دەکات تەنها لەوانەیە چیرۆکەکەی جیاواز بێت باس لە کەسێک دەکات کە لە فریاگوزاری خێرای ئەمریکا کار دەکات کە پێی دەڵێن 911 یاخود 911 کە لەوێ دەبینێت کچێک تەلەفۆن بۆ ئەو کارکتەرە سەرەکیە دەکات کە جەیک جیلنهال ڕۆلەکەی دەگێڕێت، کچێک تەلەفۆنی بۆ دەکات کە هەست دەکرێت کە ڕفێندراوە، بۆیەش ئەو کارەکتەرە هەوڵ دەدات کە لەلای خۆیەوە یارمەتی بدات تا ئەو ڕفێنەرە بدۆزێتەوە و تا لە ڕووداوەکان تێبگات، بۆیەشە چەند تەلەفۆنێک و چەند شتێک دەکات تا بە ئەنجامەکەی دەگات و ئەنجامێکی چاوەڕوان نەکراو و سەرسوڕهێنەری هەیە. ئەو شتانەی لەبارەی ئەم فیلمە زۆر بەچێژ بوون، یەکەمیان thriller ەکەی من خۆم ژانری دڵخوازی خۆم thriller ە، بەتایبەتیش thriller ێک کە تا کۆتاییەکەی بەردەوام بێت و لە کۆتاییەکەش twist ەکەی چاوەڕوان نەکراو بێت. لەم فیلمە twist ی کۆتایی تا ئاستێکی کەم چاوەڕوانکراو بوو، بەڵام لەگەڵ ئەوەشدا زۆر چێژ بەخش بوو، یانی thriller ێک بوو کە بەڕاستی حەماسەتی پێ دەدا، thriller ێک بوو کە دەتوانم بڵێم بێ هیواکەر نەبوو، thriller ێکی وا بوو، هەست بزوێنێکی وا بوو کە لە سەرەتای فیلمەکەوە دەستی پێ دەکرد تا کۆتایی بەردەوام دەبوو. بابەتێکی تر هاوشێوەی فیلمەکەی پێشتر فیلمی Malignant، بیرۆکەی ئەم فیلمە، فیلمی The Guilty، زۆر زۆر نایابە، ڕاستە وەک گوتم بیرۆکەکەی لە فیلمێکی ترەوە وەرگیراوە، بەڵام لەگەڵ ئەوەشدا بیرۆکەکە و هەم جێبەجێکردنەکەشی زۆر زۆر نایابە کە باس لە چیرۆکێکی وا بکات، تەنانەت کە دەبینین لەناو چیرۆکەکەش یەکێک لە خاڵە بەهێزەکانی تریش دەتوانم بڵێم ئەوەیە کە کارەکتەری کەم بەدەر دەکەون، ئەسڵەن location ەکە یەک location ە هیچ location ێکی تر پێشان نادات، هەمووی لەناو 911 ە، هەمووی لەناو ئەو بنکەیەیە کە ئەو کارەکتەرە کاری تێ دەکات و زۆربەی حاڵەتەکانیش ئەو بەدەر دەکەوێت، یانی ئەمەیان بیرۆکەکەی زۆر جوانە کە تەنها ئەو پیشان بدات کە هەوڵ دەدات ئەو کێشەیە چارەسەر بکات. سەرباری هەموو ئەو کێشانەش خۆی کێشەی خۆی هەیە و لە ئەسڵدا خۆی تاوانبارە، هەر کە ناوی فیلمەکەش دیارە The Guilty باس لە خودی کارەکتەرە سەرەکیەکە دەکات کە خۆی تاوانبارە، ئەگەر فیلمەکە ببینن تێدەگەن کە تاوانباری چیە. خاڵی کۆتایی و هەرە سەرنجڕاکێش لەبارەی ئەم فیلمە کە پێم وایە خاڵێکی ئۆسکاریە و پێم وایە ئەمساڵ لە خەڵاتەکانی ئۆسکار ڕۆڵی دەبێت ئەگەر لە داهاتوودا ڕۆڵی زۆر نایابتری زیاد نەبینین، پێم وایە ئەمە یەکێکە لە ڕۆڵە هەرە نایابەکان کە ئەمساڵ گێردراوە ئەویش ڕۆڵگێڕانی جێک جیلنهالە بە تایبەتی کە ڕۆڵێکی زۆر نایابی گێڕا. پێم وایە ئەم ئەکتەرە نەک تەنها لەم فیلمە لە فیلمەکانی تریش وەک Southpaw و ئەوانە بەڕاستی ڕۆڵی زۆر زۆر جوان گێڕاوە، بەڵام ئەوەی لە The Guilty بینیمان زۆر لە Southpaw نزیک بوو، دەتوانم بڵێم لەویش باشتر بوو، ڕۆڵگێڕانێک بوو زۆر زۆر چووبوویە ناو کارەکتەرەکە، وات هەست دەکرد کە بەجدی ئەو بەو حاڵەتانە کاریگەر دەبێت، وات هەست دەکرد کە بەجدی ئەو هەوڵ دەدات کە چارەسەرێک بۆ ئەو کێشانە بدۆزێتەوە، یانی هەر هەست دەکرد کە لەوانەیە ئەو کەسە لە 911 کار بکات و لەوێ هەوڵ بدات کە ئەو کێشەیە چارەسەر بکات و وەک دەتوانم بڵێم وەک فیلمێکی دۆکیومێنتاری وایە کە ڕاستەقینە تەسویر کرابێت ئەوەندە جوان چووبوویە ناو کارەکتەرەکان. پێم وایە ڕۆڵگێڕانی جەیک جیلنهال باشترین خاڵی ئەم فیلمەیە و یەکێکیشە لە باشترین ڕۆڵگێڕانەکانی ئەمساڵ، پێشم وایە ئەگەر بەو شێوەیە بەردەوام بێت بۆ خەڵاتەکانی ئەمساڵی ئۆسکار پێم وایە ڕکابەر دەبێت و تا ئێستاش دەتوانم بڵێم لەوانەیە براوەش بێت لەبەر ئەوەی شایەنە پێم وایە ڕۆڵیشی زۆر جوانی گێڕا هەر بۆیەشە من ئەم فیلمە 8 لە 10 پێ دەدەم بە فیلمێکی زۆر نایابی دەبینم و پێشنیاری دەکەم ئێوە سەیری بکەن. بەڵێ بەڕێزان ئەمە پێداچوونەوە و هەڵسەنگاندنی من بوو بۆ سێ فیلم هەریەکە لە فیلمەکانی Together، Malignant هەروەها The Guilty. هەریەکە لە فیلمەکانی ژانریان جیاوازە و پێشنیار دەکەم بچن سەیریان بکەن و چێژیان لێ ببینن. من ئوسامە ئەحمەدم سوپاس.